بەخێر بێن یاخوا دەستان خۆش بێت ماندووتانمان کرد بمانبورن. وەڵا ئامانج لە پڕۆژەکە ئەوەیە کە. پڕۆژەی ڕەشماڵی شێوان لە ناوەکەوە دەست پێ بکەم، ئەم پڕۆژە پڕۆژەیەکی گەشتیارییە لە بەنداوی باوەشاسوار، پڕۆژەیەکە بە چەند ئامانجێک، یەکەم ئامانجەکەی ئەوەیە کە ئەم شارە لەوەتەی بەنداوی باوەشاسوار لە ساڵی 2011 وە دروست بووە هەتاوەکو ئێستا هیچ پڕۆژەیەکی گەشتیاری تیا نییە بەو جۆرەی کە گەشتیار لە شارەکانەوە ڕووبکاتە ئەم شارە، هەرچەند ئەم شارە جگە لە بەنداوی باوەشاسوار ئەبێ لە ڕووی توراس و ئاسەواریشەوە سەیریکەی شوێنێکە بۆ گەشتیارانەی کە بۆ بینینی شوێن و ئاسەوارەکان دێنە ئەم شارە. لەم بەنداوی باوەشاسوارە هەتاوەکو ئێستا هیچ پڕۆژەیەکمان نییە و نەبووە کە خەڵکی شارەکەش یان خەڵکی دەرەوەی شارەکە بێتە ئێرە و شوێنێکی حەسانەوەی ئەوتۆ هەبێت کە بتوانێت لێرە بمێنێتەوە بە تایبەت بۆ شوێنی خێزانی. ئەم پڕۆژەی ئێمە لێرە پڕۆژەیەکە بۆ ئەوی بتوانین خێزانەکانی تیا کۆ بکەینەوە، بۆ ئەوی بتوانین کۆنسێرتی هونەرمەندانی تیا بکەین، بۆ ئەوی بتوانین لێرە شەوق و ڕەونەقێک بگەڕێنینەوە بۆ شارەکە و خزمەتی بواری ئەدەب و خزمەتی بواری گەشتیار و هەموو ئەو خزمەتانەی کە هەن لەم ڕەشماڵ و لەسەر ئەم بەنداوە بکرێت. بەڵام ئەوەی جێی داخە یانی لە پێش وەختا پێش ئەوەی ئەم پڕۆژە کە من پێشکەشی بەڕێز قایمقامی کفری بکەم و لەوێوە بۆ بەنداوەکە و ڕای بەنداوەکەی لەسەر بێت چەند خەڵکێکی تر هەبووە لەم شارە پڕۆژەی تەقدیم کردووە بۆی شوێنی باش و جوان دروستیان بەڵام ڕێگریەکان لە هاوکاریەکان زیاتر بوونە یعنی ئەوەندەی ڕێگری ئەکەی لەوەی کە کارێک بکەی پڕۆژەیەکی وا لەم جۆرە ئێستا ئەم مەکانەت و مەوقعە حساب بکەین ئەم پڕۆژە کە دروست ئەبێ بەلای کەم دە خێزانی ئەم شارە ئەتوانن ئیسفادە لەم پڕۆژە بکەن وەکو ئەوەی کە کاری تیا بکەن لە ڕووە مادەکەەوە خەڵک ئیسفادەی لێکە ئەمەی لێ بترازێنە بۆ ڕۆی کە خێزانەکان ئەتوانن بێن لێرەمانەوە بن و شوێنێکی ئەمان و شوێنێکی ڕێک و شوێنێکی جوان. بەداخەوە لە ئێستا من یعنی ناتوانم دەستکراوە بم لەم پڕۆژە کە بتوانم وەک پێویست ئەوەی بیری خۆمە ئەوەی لە هزری منایە بۆ پڕۆژەکە و خزمەت و جوانکاری بەنداوەکە بیکەم یعنی دەستەوەستان وەستاوم بە خاتری ئەوەی تا ئێستا ئەم مەوقعەی من هەڵم بژاردووە لە نێوان بەنداوی باوەشاسوار و کۆلێژی کشتوکاڵی کفریا کۆلێژی فاکەڵەتی کشتوکاڵی کفری یەکلا نەبووەتەوە. بە حساب ڕەسمیاتێک هەیە کە کاتی خۆی ئەمە پڕۆژەی ئەوان بوو ئەگەر لە پشتەوە ئێستا ئەم پڕۆژەی حەقلی ماسیە هەیە هەرچەند ئەکادمیەن و خۆیانیش نووسراویان لەسەری کردووە پێم وابێ کە ئەو پڕۆژە فەشەلی هێنا ئێستا بۆ من هەندێک ڕێگری هەن بۆ یەکلابوونەوەی ئەم شوێنە ئایا ئەم شوێنە شوێنی بەنداوەکەیە بەنداوەکە بیداتە من یان شوێنی زانکۆکەیە ئیتر بە چ ڕێکارێکی قانونی هەبێت. ئامانجی من جیا لەوەی کە خەڵکێک هەلی کاری بۆ بڕەخسێ، ئامانجێکی سەرەکی تایبەت لای من ئەوەیە لەم شارەیا سروشتێک هەیە، تەبیعەتێک هەیە کە چاو لە چاوبڕکێی تیا هەیە. یانی من ئەم پڕۆژەم کردووە بەو هیوایەی چواری تر لە دەوروبەری بەنداوەکە پڕۆژەیەکی لەم جۆرە بکەن. یانی تۆ ئەگە بوویتە خاوەنی کۆمەڵێک پڕۆژە، بوویتە خاوەنی کۆمەڵێک شوێنی لەم شوێنە گەشتیارییانە، گەشتیار ڕووت تێکا.